بونەی هەشتی مارس ڕۆژی جیهانی ژن ئەمڕۆژە لە هەموو ژنانی جیهان و ژنانی کورد و بەتایبەتی تر لە ژنانی کوردستانی ڕۆژهەڵات پیرۆزبایی دەکەین. لە ئێستاشدا سەردەری چەند هەواڵن. حەوت هاوڵاتی کورد بەدانانی بارمتە لە زیندانی ناوەندی ورمێ ئازاد کران. زیندانی مەهاباد بەهۆی پڕبوونی ژوورەکانی جێگای زیندانی دیکە ناکاتەوە. میدیاکانی دەوڵەتی هند بڵاویان کردوەتەوە سپای پاسداران لە تەقینەوەی بەرنە باڵوێزخانە ئیسرائیل لە وڵاتە دەستی هەبووە. هەروەها سەرۆکی کۆمیتەی یەهودیەکانی ئەمریکا ڕاگەیاندووە دەوڵەتی کوردی مافی کوردەکانە، بەڵام کۆمەڵگەی جیهانی خۆی لێبێدەنگ کردووە. درێژەی هەواڵەکان بەڕێز مستەفا هیجری لە پرسراوی گشتی هەزبی دیموکرات بە بۆنەی 8 مارس ڕۆژی جیهانی ژن پەیامێکی پیرۆزبایی بڵاو کردەوە. دەقی پەیامەکە بەم چەشنەیە: 8 مارس ڕۆژی جیهانی ژن بۆنەیەکە کە دەستکەوت و پێشکەوتنی مافەکانی ژنان لە بوارە جیاوازەکاندا بەرز دەنرخێندرێ. هاوکات و بیرهێنەرەوەی دۆخی ستەم و هەڵاوارنی سەر ژنانە کە گەلێک ڕەهەندی جیاوازی هەیە. لەو پەیوەندیدا دۆخی ستەم و سەرکوت و بێباخکردنی ژنان و مافەکانیان لە ئێرانی ژێردەسەڵاتی کۆماری ئیسلامی ئێراندا دۆخێکی بەردەوام بووە، بە جۆرێک کە ساڵی 2019 بە ژۆرەی راپۆرتە جیهانیەکان کۆماری ئیسلامی لە خشتەی یەکسانی ڕەگەزیدا لە کۆی 19 وڵاتی ڕۆژهەڵاتی نێوەڕاست لە پاڵ وڵاتانی سووریا، عێراق، پاکستان و یەمەن لە ڕیزی 16 هەمدا هەبووە. لە بەرنامە حزبی دیموکراتی کوردستانی ئێراندا مافی یەکسانی ژن و پیاو وەک ئەسڵێکی نەگۆڕ و بنەڕەتی سەلمێنراوە و خەباتی بۆ دەکرێت و هاوکاتیش وەک پرەنسیپێکی دیموکراتیک و جیهانی باوەڕمان پێیەتی و خوازیاری یەکسانی مافی ژن و پیاو لە بنەماڵەوە کۆمەڵگا داین. 8 مارس لە هەموو ژنان و پیاوانی یەکسانی خواز پیرۆز بێت. حزبی دیموکراتی کوردستانی ئێران لە پرسراوی گشتی مستەفا هیجری. ناوەندی هاوکاری حزبەکانی کوردستانی ئێران بە بۆنەی 8 مارس ڕاگەیەندراوێکی بڵاو کردەوە و ڕایگەیاند کە لە 100 ساڵی ڕابردوودا بەهۆی گەشەی دیموکراسی و بەرزبوونەوەی ئاستی هۆشیاری کۆمەڵگەی مرۆیی پێگەی ژنان هەڵکشانی بەخۆیەوە بینیوە و هەتا دێت ژنان پتر جێپەی خۆیان قایمتر دەکەن. لەو پەیامەدا هاتووە بەداخەوە لە ئێران و کوردستانی ژێردەسەڵاتی ڕەشی کۆماری ئیسلامیش هەتا ئێستا ئەو مافانە بایەخی زۆر کەمیان پێدراوە و ئەو ئاستەش لە پێشکەوتن کە هەیە دەستکەوتی ژنان و پیاوانی مافخواز و باوەڕمەند بە ئازادی و بەرابەری ژن و پیاوە. لە ژێر سێبەری ئەو دەسەڵاتە ئاینە هەتا سەر ئێسقان دواکەوتو کۆنەپەرستی کۆماری ئیسلامیدا و بە پێی یاسای دژەمرۆیانەی کە دای مەزراندووە ژن هەتا ئێستاش بە نیوەی پیاو دێتە ئەژمار و وەک ئامرازێک بۆ ژیانی ئاسودەتری پیاوان چاوی لێ دەکرێت و ژنانی لە هەموو مافەکانی بێبەش کردووە. لەو پەیامەدا باس لەوە کراوە ئەگەر چاوێک بە مێژووی تەمەنی کۆماری ئیسلامیدا بخشێنینەوە دەبینین کە هەزاران و بگرە میلیۆنان مرۆڤی ئازادی خواز لە ماوەیەدا لێبڕاوانە خەباتیان بە وەدیهێتنی ئازادی و دیموکراسی لە ئێران کردووە و کە مافی ژنان بەشی جیانەکراوەیەتی. لە کۆتایی پەیامەشدا هاتووە ناوەندی هاوکاری حزبەکانی کوردستانی ئێران وی ڕای پیرۆزبایی ئەم ڕۆژە بە باوەڕمەندبوون بە مافی یەکسانی و دادپەروەری بۆ ژنانی کۆمەڵگای ئێران داوا دەکات کە ژنان لە ڕووبەڕووبوونەوە لەگەڵ یاسا و ڕێساکانی دژە ژنی کۆماری ئیسلامی وەک چۆن تا ئێستا پێشەنگ بوون لە داهاتوشدا لە مەیدانی خەبات پێشڕەوی شەڕەکان بن. ناوەندی ژنانی کوردستانی ڕۆژهەڵاتیش پەیامێکی بە بۆنەی 8 مارس ڕۆژی جیهانی ژنان بڵاو کردوەتەوە و وێڕای پیرۆزبایی لە ژنان بەتایبەت ژنانی کوردستان پەیمانیان نوێرە کردوەتەوە کە یەکگرتوانە لە پێناو وەڵاستێنانی مافە جینایەتەکانی ژنان با بڕشتر لە جاران هەنگاو بدێن. لەو پەیامەدا هاتووە 8 مارس هەموو ساڵێک دەرفەتێک دەرەخسێنێت تا سەرنجی جیهان و هەموو تاکێکی کۆمەڵگا بۆ لای پرسی ژن ڕابشێشێت. ئێمە لە کاتێکدا یادی ئەم ڕۆژە دەکەینەوە کە لە ئێرانی ژێردەسەڵاتی کۆماری ئیسلامی ئێستاشی لەگەڵدا بێت ژنانی ئێران بە گشتی و
جنانی کرد به تایبەتی لسرتایی ترین مافەکانی خۆیان بێبەشن. لەپەشێکیان پەیامەدە هاتووە بە خۆشحاڵی و مێژووی ژنی کورد دەوڵەمەندە بە ژنی خەباتگێڕ و سیاسەتمەدار کێجەگای شانازین. ئەگەر جیهان شانازی بە کلارا زێتەکین بکات، دەبێت ئێمەی کورد شانازی بە ژنانی تێکۆشەر و خۆڕاگری خۆمانەوە بکەین کە قوربانیەکی 1000 زۆریان داوا لەو خەباتەدا. لە کۆتایی ئەو پەیامەدا هاتووە لە ڕۆژی 8 مارسدا وێڕای بەرز نرخاندنی خەبات و تێکۆشانی ژنانی جیهان ئێران بە گشتی و کوردستان بە تایبەتی بەڵێن نوێ دەکەینەوە کە ئێمە ژنانی کورد یەکگرتوانە و لە ڕێگای وەڵەستێنانی مافە ئینسانیەکانمان هەنگاوەکانمان بە بڕشتر لە ڕابردوو هەڵدەگرین و ئاواتە خوازین بە هاوکاری سەرجەم ژنان و پیاوانی یەکسانی خواز کۆمەلگاکی یەکسان بنیات بنێین. هەیئەتێک حیزبی دەموکراتی کوردستانی ئێران با سەرپەرستی ناسر ساڵحی ئەسڵ بەرپرسی پەیوەندیەکانی حیزب لە شاری کۆیا لە مەراسمی پەردەلادان لەسەر نیگاری وێنەی پێشمەرگەی دێرینی دوو شۆڕشی کوردستانی باشوور لیوا ئەنوەر عەزیز باوا بەشداری کرد. لیوا ئەنوەر عەزیز باوا لە دوو شۆڕشی کوردستانی باشووردا بەشداری کردووە و یەکێک لە فەرماندە باڵەکانی هێزی پێشمەرگەی یەکێتی نیشتمانی کوردستان بووە و هەروەها لە پاش ڕاپەڕینی کوردستانی باشوور چەندین بەرپرسیاتی حکومی و ئەمنی هەبووە. یەکێتی زانایانی ئاینی کوردستان لە پەیامێکدا پیرۆزبای 8 مارس ڕۆژی جیهانی ژنی لە سەرجەم ژنانی کوردستان و جیهان کرد. لە سەرەتاو پەیامەدا هاتووە ژن بەشێکی هەرە گرنگی کۆمەڵگایە. ژنان هەم لە بواری سیاسی و هەم ئابووری و هەم کولتوری لە جیهان و کوردستاندا ڕۆڵی سەرەکی و کارامەیان نیشانداوە. بەڵام بەداخەوە بەهۆی بیرۆکەی پیاوسالاری کە دەگەڕێتەوە سەر کولتوری سەقەتی کۆمەلگای بەشەریەت زۆر جار مافی ژن پێشێل کراوە. لەو پەیامەشدا باز لەوە کراوە ژنی کورد نمونەی ئازایەتی و بێوێری و خەباتگێڕیە. ئەم ڕۆژە لە هەموو دایکان و خوشکانی نیشتمانی داگیرکراومان پیرۆز بێت بە هیوای بەدیهاتنی هەموو ئاوات و ئامانجەکانی ئەم بەشەی کۆمەڵگاکەمان. ناوەندی ئاماری ڕێکخراوی مافی مرۆڤی کوردپا ئامارێک لە دەرهەق خۆکوژی ژنان لە کوردستاندا و بە بۆنەی ڕۆژی جیهانی ژنان کە ڕۆژی داکۆکەی کردن و پاراستنی مافەکانیانە لە 8 مارسی ساڵی 2020 تا 8 مارسی ساڵی 2021 بڵاو کردوێتەوە. راپۆرتێک لەم بارەوە سیمین ڕوحانی زادە پێشکەشتان دەکات. ئێرو 8 مارس ڕۆژا جیهانیە ژنانە. ڕۆژا پشتیوانیکردن لە ماف و خواستە ژنان و نەهێلانە جودایەتیە ڕێگەزی و خەبات بوو بەدەستخستنە ژیانە یەکسان و بەرامبەرە. لە دی ئیران و کوردستانیدا مافێ ژنان بە ئەو جۆرە کە حەوجەیە نایە پاراستن و مافێ ژنان لە چارچێوەیەک تەنگ و سنووردارداە و ئەو پرسگرێکانە وان نەچار بکەن قرۆ لە خۆکوژیە بکەن. دوێ دەرهەقێدا ناوەندا ئامارە سازیە مافێ مرۆڤی ئاکوردپایە لە دەرهەق بمپێکردنە مافێ ژنان و خەسارن جوواکی خۆکوژی و کوشتنە ژنان لە کوردستانیدا لە 8 مارسا 2020 هەتا 8 مارسا 2021 ئامارێک بڵاوکردیە. ئامار بڤی ئاواییە. ڕێژەیە تەو خۆکوژی لە کوردستانیدا 98 حالەت، خۆکوژیین سەرکەتی 93 حالەت، خۆکوژیین کوسەرکەتی نەبوونە 5 حالەت. دوێ هەیامەدا 98 ژنین کورد خۆکوشتنە کو 33 کە ژوان ژنان تەمەنی وان دبن 18 ساڵی دەبووە و کێمتری وان تەمەن 12 ساڵی بووە. 32 کەس ژوان ژنان خێزاندار بوونە و 21 کەس ژی سەلت بوونە. 8 کەس دەرسخۆن بوونە، 13 کەس دناوە جهین گشتی بخۆ هاوێتنە خوار لە بڵنداهیان خۆکوشتنە. جۆرە خۆکوژیان کۆ هاتی ئەشکرەکردن بیوی ئاواییە. خۆخەندەقاندن 30 حالەت، خۆشەوتاندن 14 حالەت، خۆئاوێتنە خوار لە بڵنداهیان 12 حالەت، خواردنە حەبان 10 حالەت، خۆکوژی پچێک 1 حالەت، خۆفرێدان بۆ ناوە ڕووبار 1 حالەت، بڕینە دەمار 1 حالەت، سەدەمێن خۆکوژیە نەخویە 29 حالەت. سەدەمە خۆکوژیە ژنان بڤی ئاواییە. پرسگرێکێن ماڵباتی، هەژاری، زەواجا بزۆری، دەستدرێژی و ئازارێن جنسی، نەساغی و خەمۆکی، پێشگرتن لە زەواجێ و جودایەتی دانان لە هەمبەر سەرپەرستیە زارۆکان و چەندین سەدەمێندن کو ژیان لە ژنان دژوار کردیە و نەچار دەکەن دەست بە خۆکوژی ببن. ڕێژەیە خۆکوژیە پێکا پارێزگەهان بڤی ئاواییە. سنە 40 حالەت، ئورومیە 30 حالەت، کرماشان 22 حالەت، ئیلام 6 حالەت. دە جوادگەها ئیرانیدا بتایبێت دە جوادگەها گەلەریدا ژن تە پشتیوانیەک نینە و تە سازی و ناوەندێک یاسایی نینە کوڕێ لە بمپێکردنە مافێ ژنان بگرە
او خمساری او کمترخمی جواکی او آوری به تایبت ده کردستانه ده جیان لجنان ده جوار کریه او وان نچارده که که بخواه کجی پرزگری کن جیان خواه به داوی بینن. رکوتی 16 رشمه لدریجه کردن آکن به انزمدنی توانکانی کمر اسلامی ایران لسیستان و بلوسستان که بناو خواه پیشندنی نارضایتی لچند شهری گوره غلاطی آلمان للان حزبی خلقی بلوسستان و حزب دموکراتی کردستان ایران برای وسو. لو خواه پیشندنه در کمیته حزبی دموکرات لآلمان با بشداری تلکانه پال پشتی خواه لخبات و تکوشانی نتوی بلوسو باقی نتوستم لکراوکان ایران در بره. لخوا پشندانی شاری نورنبرگ حسن رضایی برپرسی کمیته نوته نورنبرگ پیامشی خوینده و نوبراوی رای محکوم کردنی کشتنی کسبکارانی بیدارتانی بلوت که با سخت بر نسراون اما جه به توانکانی کمار اسلامی دیجی خوا پشندرانی امجوان شارکانی سیستان و بلوتستانش کرد. حسن رضایی لقصکانی دا باسی لوا کرد و یک گرتوی و هوخباتی گلانی ایران و بتایبتی هر دو گلی کرد و بلوت بو برپرستانوی کمار اسلامی ایرانو کتایی هنان به تمنی پرلتاوانی او رژیما به گرینگ وصف کرد. لدرجه خوب پشندان کنده همان روز لشار دوسلدورفیش کوبونوی نارضایتی تجی رژیم ایران برای وچو. لو خوب پشندان در کمیته نوته نورد راین ویست فالنی حزب دموکرات سالکانه بجداری کرد و پال پشتی خوان با نتوکانی ایرانو به تایبت نتوی کرد دوپات کرده و. رکوتی 12 رشمه هاولاتی که کرد بناوی الفت بهرامی تمس 34 سال کری احمد و خلقی گوندی کلاش سر بزوان رو للان نظام نتکان رژیمه و دست بسر کرا. الفت بهرامی به بیانوی چیشه لپیدانی یارانه للان نظام نتکانه و بانکشتی فرمانداری زوان رو رکرتو. نظام نتکان دواتر نابراو به بی بلگه یاسایی دست بسر رکن. بهرامی لپیونده که تلفونی دا ببن مالکه را گیندو. نابراو با دستبند و چاو بستراویی للان هزا امنیت تکانو بوشونی که نادیار را گوزراو لشونی را جیرانه کشی هز زانیاری که ورد نیا. ام هاولاتیا خزاندارو خوان منداله که لحو کاری دست بسری و تومتی و پالدراو دیجی الفت هز زانیاری که لبردستان نیا. رکوتی 17 رشمه حوت هاولاتی کرد بناوکانی شپول خزری، سوران حسین زاده، افشین ما محمدی، سیروان نوری، فرهاد مصاپور، فریدون مصاپورو، بهمن یوسف زاده، خلقی شارکانی مهاباد و سردشت بدانانی بارمتر لزندانی ورمه آزاد کرند. چون به تو پال دراوکان دیجی ام حوت هاولاتیا هاو کاری لگل یکی لحزب کردکانی اپوزیسیونی رژیمی ایران را گیند راو. ام حوت کسا بولی پرسینوار روانه گرتنگی اطلاعات سپا لورمه کرابون. رکوتی 17 رشمش هاولاتی که کرد به نوی عظیمه ناصری خلقی بوکان بدانانی بارمتر لزندانی ورمه آزاد کراو. ام هاولاتیا جروج شما رکوتی بیستی بفرانبر به بی بلگه یاسایی لیلان هزا امنیتی کانواد داز بسرو بول پرسی نواج روانه گرتنگه اطلاعاتی سپال ورمه کرابو. رکوتی پازده ره بندان عظیمه ناصری پاش کتایی لی پرسی نواکی بو بندی جنانی زندانی ورمه را گویز رابو. فرمانداری شهر مهاباد و تویتی بارستایی زندانی او شهر پر بو پیویسته او زندانه بو دروی شهر بو گوازره توا. عارف خدرلو برپرسی رژیم و تویتی لاستاد رجای زندانی کیفری لشاری مهاباد زور لسروی بارستای امکانات و هیزی مروی زندان کانا که با پیاد زیبزی کرنی چاکسازی و پروردهی قرز دکاته و پیویست زندان بوده روی شهر بگواز رهتوا. للای اکی دیکاو برپرسان زندانی مهاباد که پیشتر بو او زندانیانی که به زندانی باز ناسرابون همون روژه تنیا واجوان لیور رگرتن. هنون که پاش ورگرتنی واجو بو ماوی چند کاتجمیریش راهنده گرن. پر پرسانی زندانی مهاباد لا زندانیانی باز لپرسینه و دکنو پاج ورگرتنی واجو و را گرتنیان با ماوستی کاتجمیر آزادیان دکن. را گرتنی زندانیانی باز نگرانی لای او زندانیانه دروس کردو که را گرتنیان با کومل لجور یک ده با ماوستی کاتجمیر توجبون با کرونایان زیادر دکد. دیوید هریس سروکی کمیته یهودیکانی امریکا لپیامی که تویتری در نصیبه تی بردوام جومان لا کوملگای نیونتوییا که دلین پیویست دولت یک بو فلسطینیکان درست ببید. بلام کس اکس تبارد با مافی روای 30 تا 40 میلیون کرد که آمان زیان پیکنانی دولت اکی سربخوی کردیا باسی کی واناه نه گواره. نابراو لا پیامده باسی لوا کردو کردکان خوانی زمان میجو کلتوری کی پر لشان آزین. هریز روبا کوملگای نیونتویی پرسیاری کردو بو 30 تا سبارد با پرسی کردکان بیدنگن. کمیته یهودیکانی امریکا سال 1285 هتاوی دامزراو. امریک راویا
ئامانجی خۆی بۆ پێکهێنانی یەکگرتووی پشتیوانی لە مافی یەهودیەکانی ئەمریکا ڕاگەیاندووە و یەکێک لە کۆنترین دامەزراوەکانی یەهودی لە ئەمریکا. دوای مانگێک لە تەقینەوەی دوو بۆم لادەرەوەی باڵوێزخانەی ئیسرائیل لە دهلی نوێ پێتەختی وڵاتی هند، ناوەندەکانی ڕووبەڕووبوونەوە لەگەڵ تروریزم لە هێند ڕاگەیاندووە. تیمێکی تروریستی سربەهێزی قودسی سوپای پاسدارانی ڕژیمی ئێران بکەرانی ئەو هێرشە بوونە. هەر لەم پەیوەندەدا میدیاکانی ئیسرائیلیش ڕاگەیاندووە. گروپی جەیشول هند کە لەگەڵ ڕژیمی ئێران پەیوەندی هەیە ئەو تەقینەوەی و ئەستۆ گرتووە. مانگێک لەمەوبەر لەبەردەم باڵوێزخانەی ئیسرائیل لە دهلی نوێ تەقینەوەیەک ڕوویدا کە زیانی جیانی نەبوو و تەنیا ژیانی مادی لێکەوتەوە. دواین هەواڵ بە دوای ئەعدامی وەرزشوانان لەلایەن ڕژیمی ئێرانەوە لە ئاستی کۆمەلگای نێونەوڵەتی داوا کراوە ئێران نابێت لە ئۆلمپیکی تۆکیۆدا بەشداری بکات. هەروەها دەبێت لە هەمەر گوشارەکانی بۆ سەر وەرزشوانانیش وەڵام دەربێت. هەر لەم پەیوەندیدا دوو نووسەر لە بلاڤۆکی هیل بڵاوکراوەی کۆنگرەی ئەمریکا لە وتارێکدا بڵاویان کردوێتەوە. شرکتە گەورەکان کە پشتیوانی ماڵی لە کێبڕکێنەوە دەوڵەتەکانی تۆکیۆ دەکەن لە ئەگەری بەشداری ئێران دەبێت پشتیوانی ماڵی خۆیان لەو کێبڕکێنە ڕابگرن. ئەو داواکاریە بۆ ئەوە هاتووە چونکە لە ئەساسنامەی کۆمیتەی نێودەوڵەتی ئۆلمپیکدا ڕوونکراوەتەوە وەرزش بەشێک لە مافی مرۆڤیە، بەڵام لەلایەن ڕژیمی ئێرانەوە ڕەچاو ناکردرێت. ئەو دوو نووسەرەوە هەروەها جەختیان کردوێتەوە هێرشی ڕژیمی ئێران بۆ سەر وەرزشوانان تەنیا بۆ پوچەڵکردنەوەی دژایەتیەکان و پێکهێنانی کەشێکی ترس و نیگەرانیە لە نێو خەڵکدا. بەرزان بەرمەتی هاوکارانم، هەواڵەکانی ئەمڕۆمان لە سدوی هەواڵەکانی تشکەوە پێشکەشکردن. ئێوە دەتوانن ڕێگای تۆڕە کۆمەڵەکانی وەک تەلەگرام، واتساپ، تویتر، فەیسبوک و ئینستاگرامی تایبەت بە حزبی دەموکرات هەواڵ و زانیارییەکانی خۆتان بۆ ئێمە بنێرن. تا بێگەشتنەوەیەکی دیکە، کوردستان و ماڵی ئێوە ئاوادان.